با مبستی هماهنگی و دروست کردنی پیوندی نیوانیان خالد عبیدی وزیری برگری و بابکر زیباری سپاسالاری عراق و شاندکی یاوریان گیش نهولر زبار یاور امینداری وزارتی پیشمرگا لباری سردانکوا آماجای بو اوکر لکارنامکی انده چند خالکیان خستو ترو لوانه چکدار کردنی هزی پیشمرگو خالکات داوای صرف کردنی موچه همو هزی پیشمرگیان کردوا حالا سرککانی کارنامکه من یەکەمیان زیندوو کردنەوە و بڵێن کاراکردنی لژنەکان لە نێوانی وەزارەتی بەرگری و وەزارەتی پێشمەرگە کە لژنەی وەزاری باڵا و لژنەی کاری باڵا جگەلەوە داوای چەکدارکردنی هێزی پێشمەرگەی کوردستانمان کردووە. یعنی پێویستیەکانی هێزی پێشمەرگە بە چەک و تەقەمەنی چەکی سووک و چەکی قورس لە وەزارەتی بەرگری جگەلەوەش داوای سەرفکردنی موچەی هەموو هێزی پێشمەرگەمان کردووە لە پشکی بڵێن بودجەی سیادی سیستەمی بەرگری نیشتیمانی عێراقی وەکو مافێکی خۆمان بۆ هێزی پێشمەرگەی کوردستان. جگە لەو خاڵە ئێمە داوای دامەزراندنی ژوورێکی هاوبەشی ئۆپەراسیۆنمان کردووە کە ژوورێکی بچووک بێ بۆ هەماهەنگی لەگەڵ وەزارەتی بەرگری، یعنی نێوان وەزارەتی بەرگری و وەزارەتی پێشمەرگە. دوای ڕاگەیاندنی حکومەتی نوێی عێراق و دەست بەکاربوونی خالید عوبێدی وەک وەزیری بەرگری عێراق لەسەر داوای خۆی سەردانی هەرێمی کوردستانی کرد. بە وتەی شارەزایانیش ئەم سەردانی وەزیری بەرگری بە خاڵێکی گرنگ دادەنرێت بۆ ڕووبەڕووبوونەوەی چەکدارانی داعش لە عێراق و هەرێمی کوردستان. سەبارەت بە هاوکاریکردنی سوپای عێراق جەبار یاور ڕاگەیاند هاوکاریکردنی سوپای عراق وابەستە ناکەن بە کێشە داراییەکانی نێوان هەرێم و بەغداد. سەردانەکەی وەزیری بەرگری یعنی بڵێن مبادەرەیەکی خۆی بوو، خۆی داوای سەردانی بڵێن هەرێمی کوردستانی کردووە. ئێمە داواکاریمان پێشکەش نەکردووە، بەڵام پێشتر باس کراوە کە ئەو سەردانی هەرێمی کوردستانەکە و خۆشی ئیعلانی کرد باس پاش دەست بەکاربوونی کە سەردانی هەرێمی کوردستانەکە. دووەمیان مەسەلەن ئەگەر داوامان لێکرا ئایا بەشدارە بین و ئایا بەرامبەر ئەو کێشە دارایە، ئەمە وڵعیش پەیوەندی بە کێشەی داراییەوە نییە. ئێمە هەموومان بەگشتی لە ژێر هەڕەشەی تیرۆر دایت و ئێمە وەکو هەرێمی کوردستان بەشێکین لە شەڕی دژی تیرۆر لەگەڵ هەموو هاوپەیمانان و لەگەڵ حکوومەتی فدراڵی عێراق و ناوچەکەش بەگشتی و تیرۆر بە هەڕەشەکی گەورە ئەزانین بۆ سەر هەرێمی کوردستان و ئاسایشی ناوچەکە بگشت. دوای ئەو ڕەوشەناسە قامگیریەی کە لە عێراق سەری هەڵدا و ناوچەکانی موسڵ و بەشێك لە عێراق کەوتە ژێر دەسەڵاتی چەکدارانی داعش، لە ئێستاشدا سوپای عێراق دەیەوێ بە هاوکاری کورد ئەو ناوچانە ڕزگار بکات. بۆ ئەو مەبەستەش وەزارەتی پێشمەرگە چەند داوایەکی خستە بەردەم خالید عوبێدی وەزیری بەرگری و ئەوانیش ئامادەی خۆیان نیشاندا تاوەکو بە هەماهەنگی هەردوو لە مەترسیەکانی سەر عێراق کەم بکەنەوە. ئاراس عەزیز، کەناڵی ئاسمانی پێام، هەولێر.